مەوزوعی مەوزوعێکەیە زۆر جار لەسەر قەبرسانەکان کێشەی لەسەر دروست ئەبێ مەوزوعی تەلقینە تەلقینی مردوو ئایا تەلقینی مردوو دروستە دروست نییە پێشا خەڵک بۆ کردوێتی مەلاکان بۆ کردویانە ئیسە بۆ ناکرێ و بۆ نەکرێ یا هەندێ گەنج هەیە هەڵخەڵەتێنراوە بەهۆی هەندێ مەلاوە ئەمڕۆ خۆ ئەمڕۆ مەلا ئەنواع و ئەشکاڵ دروست بووە. فتوای سەیر و سەمەرەیان بۆ ئەدرێ کە هەر کەسێ تەلقین بخوێنێ بیدعەی کردووە، بیدعەیشی کردبێ عیبادەتی دروست نیە، نە نوێژی دروستە، نە ڕۆژووی دروستە، نە ئیتر تەواو ڕێک ڕاتە ناو ئاگری جەهەنمەوە، وا نیە بەڕێزەکانم. ئەمە مەزهەبی ئیسلام نیە، هیچ پەیوەندی بە ئیسلامەوە نیە ئەمە. ئێمە بۆ هەموو حوکمێکی شەرعی ئەبێ بگەڕێینەوە لای عولەماکانمان. عولەمایانی ئیسلام هەمووی عولەمای منن. ئەوەی بە ناوی سەلەفیەتەوە ئەڵێ تەلقین بیدعەیە من ئەیبەمەوە بۆ لای ئیمامی سەلەفیەکان ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ لە مەجموعەی فەتاوا لە مجلدی 24 بڕوا تەماشای کە بزانم تەلقین بیدعەیە یا بیدعە نیە لە دوو شوێنا باسی کردووە لەوێ ئەفەرمێ تەلقین بۆ مردوو ئیبن تەیمیە ئەفەرمێ عولەمای پێش ئێمە سێ ڕەئیان لەسەری بووە. حەزەکەم باش گوێی بۆ بگرن خۆ ئێمە لە ئیسلاما پێنج حوکممان هەیە حەراممان هەیە واجبمان هەیە مەکروهمان هەیە سوننەتمان هەیە لە ناوڕاستیشا حەڵاڵمان هەیە یەعنی موباحە حەرام ئەوە گوناحبارەوی بیکەی واجب نەیکەی گوناحبارە بی مەکروه ئەگەر بیکەی گوناحبار ناوی بەس نەیکەی خێرتەگەیێ سوننەت ئەگەر بیکەی خێرتەگەیێ نەیکەی هیچ لەسەر نییە حەڵاڵیش ئەوەیە بیکەیت و نەکەی وەک یەک وایە ئیبن تەیمیە ئەفەرمێ تەلقین سێ ڕەئی لەسەرە یەعنی حەرامەکە و واجبەکەی تیا نیە یەعنی نە بیدعەیە نە واجبیشە تەلقینی مردوو بەڵکو ئەم سێکەی تری وتراوە لەلایەن عولەماوە سێ دەنکەکەی تری وتراوە من باسی عالمە کۆنەکانتان بۆ ئەکەم باسی سەردەمی دوای پێغەمبەری خوا هەتا سەردەمی ابن تەیمیە ئەڵێ سێ ڕەئی بووە ڕەئیەکیان وتیانە سوننەتە ڕەئیەکیانش وتویانە مەکروهە. ئەوانە وا وتویانە سوننەتە وتویانە حەدیثێکی لەسەرە و دوو ئەثەری صەحابە، ئەوانەی وا وتویانە مەکروهە وتویانە حەدیثەکە زەعیفە و تەواو. کۆمەڵێکیش ئەڵێن موباحە یەعنی ئیعتیادیە، ئیبن تەیمیە ئەڵێ من خۆم ئەمەیان هەڵەبژێرم ئیعتیادیە بیکەی یان نەیکەی کێشەیەک نیە. ئەوانەی وا وتویانە سوننەتە ئەڵێن ئیمامی نەوەوی ئەڵێ سوننەتە، ئەڵێ لەبەرئەوەی حەدیسی زەعیف عەمەلی پێ ئەکرێ لە شوێنێکا کە مەسەن بۆ فەزائیلی ئەعمال بێ و تەلقینیش فەزائیلی ئەعمالە و عەمەلی پێ ئەکرێ. ئیمامی نەوەوی ئیمامی ئەم هەموو ئیمامە گەورە هیچ ئەمانە هیچیان نەزانی دوو گەنج و سێ گەنج لای خۆمان فەتوا و مەتوا لەیرا ئاخر من بیستومە لەم ماوە بۆیە ئەم شتە باسەکەم یانی ئاوا لە چەند شوێنێکا بووین مەسەن تەلقین خوێنراوە یەکسەر یەکێک هەڵبەزیەتەوە و دابەزیەتەوە لە لایەکی قسە ئەکا و یانی تەدەخول لە ئیشی مەلاکان ئەکەن و ئەمانە و یانی ئەمە شتێکی زۆر سەیر و سەمەرەیە. وەڵاهی براینە ئیتر لە ئیسەودا من بێدەنگ نابم لەم مەسائیلانە بە جوانی بۆتانی ڕوون ئەکەمەوە وەکو ئەم مەوزوعەم بۆتان ڕوون کردۆتەوە هیوادارم ان شاء اللە هەر کەسێکیش باوەڕی بە قسەکانم نیە تەبعەن هەنێ کەس لەوانەیە لەو مەزهەبانە بێ ئێسە لێرە دانیشتبێ باوەڕی نەبێ با بڕوا سەیری مەجموعەی فەتاوای ابن تەیمیە بکا. داواکارم ان شاء اللە بۆ خاتر ناوە جوانەکانی خۆی گومڕا نەبین و سەرمان لێ نەشێوێ و لەسەر سوننەتی پێغەمبەر لانەدەین ان اللە وملائکته. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء.